مەئلی فلستین و عشقاال لە فلستین دوسیی داگیرکردنی فلستین کە تەمەنی زیاتر لەсе سال دەبێت، بەهۆی بوونی مزگەوتی ئەقسا و قوچسی پیرۆزە لەو ناوچەیە، ئەوە وە قبلە یەکەمی مسلڵمانانی جیهان گرنگ تایبەتی خۆی هەیە. ناوچەی ڕژڵاتی ناوەڕاز ناوچەیەکی گرنگگە بۆ جیهانی ئسلام. سەرری جیهانی ئیسلامی ئەژمار دەکرێت لەم ڕوە داگیرکردنی فەڵاستین وەک داگیرکردنی بەشق لە جیهانی موسڵمانان سیر دەکرێت. ئیمام خمەینی بەهۆی ئەم هۆکارانە دوایین هەینی مانگە ڕامزانی وەک ڕۆژی جیهانی قست دیاری کردووە. بە ئامانجی ئەوەی، سەەرجی جیهان بە گرنگی قوسو و فلەسین ڕابکێشێت، هەروەهاوەک جۆرە پشتیوانی جیهانی لە بەرگریکردن لە خەباتی گەلی فلەسین دژی داگیرتاری و ئازادکردنی قوسو و فللەسین دروست ببێتە مەئلەی قوچ ئەمی مەئل فلنج گرنگترین کارێک کە مسلمانانی جیهان و ئازادی خوازان دەتوانن ئەنجامی بدەن، پشتیوانی هەمەلاەنەیە لە میلیفللەسیین و میلی فللستین میلەتێکی مەزلومە. زیاتر لەه800 ساڵە لە ژێر داگیرکاری و دەستێژی و ئاوارەیداە. زیاتر لە ح ملیۆن ففللەسینی ئێسا لە دەروی وڵاتەکەیان ئاوارن 23 سال دەبێت هەموو جۆرە هاوکاریەک بە گەلی فەلەسین پێشکەش بکرێت تا بتوانن بەرگریەک هەڵیان بژاردووە بۆ ئاززکردنی خاکەکەیان و بۆ وەرگرتنی مافە لە دەستوەکانیان بتوانن لەم ڕێگیەوە، برداومی خواب کردن برای آزادسازی مل... فلسطین، برای آزادسازی سرزمینشون، برای احقاق حقوق از دست رفتهشون بتوانند این مسیر رو با قوت و قدرت ادامه بدن